منداڵان بێ مافترین و ستەملێکراوترین بەشی کۆمەڵگای ئێرانن. منداڵان لە ئێران بێ مافترین و ستەملێکراوترین بەشی کۆمەڵگای ئێرانن. بەڵام پشکی سەرەکی ئەم ستەم و بێ مافیا بەر منداڵی بنەماڵە کرێکاری و کەم داهاتەکان دەکەوێت. هەژاری بنەماڵە هەر لە سەرەتای شکلگرتنی منداڵ لە سکی دایکیدا و پێش لە دایکبوون دەست پێدەکات، کاتێک دایکێک لە کاتی دووگیانیدا لەو خۆراکە تایبەتانە بێبەشە کە پێویستن بۆ گەشە و تەندروستی منداڵەکە. کاتێک دایک لە کاتی دووگیانیدا پێویستی بە چاودێری پزیشکی تایبەت دەبێت و دەستی پێناگات، و کاتێک بەردەوام لە خەمی داهاتووی منداڵە هێشتا لە دایک نەبووەکەیدایە، بەکردەوە هەژاری و کەم و کوڕیەکانی خۆی دەگوازێتەوە بۆ کۆرپەڵەکەی ناوسکی. لەگەڵ لە دایکبوونی منداڵ کێشەی نوێ دەست پێدەکات. لە ئاکامی بەرزبوونەوەی نرخی شیر و خۆراکە پێداویستیەکان، شیری دایک دەبێتە تاکە سەرچاوەی خۆراک بۆ منداڵ. بەڵام دایکێک کە بۆ خۆی تووشی بەدخۆراکیە و مادە پێویست و بەسوودەکان بەجەستەی ناگات، چۆن دەتوانێت لە ڕێگەی شیرەکەیەوە پێداویستی خۆراکیەکانی منداڵێکی کە لە حاڵی گەشە سەندندایە دابین بکات؟ بەم شێوەیە کەمی ڤیتامین و مادە خۆراکیەکان کە دایک لێی بێبەش دەبێت ڕاستەوخۆ بۆ منداڵەکەش دەگوازرێتەوە. ڕژێ مردنی منداڵانی خوارتەمەن 5 ساڵ لە ئێران بە بەراورد لەگەڵ وڵاتە دواکەوتووە سەرمایەداریەکانی دیکە زۆرە، و بە پێ ئامارە فەرمیەکان نزیکەی 3%ی منداڵان لە ئێران هەرگیز شانسی گەیشتن بەو تەمەنەیان نابێت. منداڵێکی کە لەو تەمەنەدا لە چنگی مەرز ڕزگاری بووە، ئەمجار دەبێتە هاوبەشی هەژاری و بێبەشی بنەماڵەکەی، و بەکردەوە ڕووبەڕووی هەموو ئەو ئازار و گرفتانە دەبێتەوە کە بنەماڵەکەی لەگەڵیدا بەرەو ڕوون. نەبوونی باخچەی ساوایان، چاودێری و ئاگالێبوونی ڕۆژانەی منداڵان بە تەواوی دەخاتە سەرشانی دایک و باوک و ئەندامانی بنەماڵە. بەڵام ئەوانەی بۆ خۆیان گرفتار و سەرقاڵی کار و دابینکردنی پێداویستیەکانی ژیانی ڕۆژانەی بنەماڵان نەک هەر دەرفەتی وەڵامدانەوە بە پێداویستیە جەستەیی و دەروونیە بەردەوام ڕوو لە زیادبوونەکانی منداڵانیان نیە، بەڵکو ماندوێتی و شەکەتی و تووڕەیەکانی ڕۆژانەی ململانێ لەگەڵ ژیانیشدا دەگوازنەوە بۆ منداڵەکە. منداڵی بریتیە لە سەردەمی گەشەکردنی جەستەیی و دەروونی مرۆڤ، بەڵام پێویستیەکانی ئەم گەشەکردنە بریتیە لە بەهرەمەندبوون لە تەندروستی و خۆراکی گونجاو و پەروەردە و ئاسایشی کۆمەڵایەتی و مافەکانی تری مرۆڤ. یاریکردن و کات بەسەربردن و هەبوونی ئیمکاناتی پێویست بۆ ژیانێکی خۆش لە چوارچێوەی ماڵدا، کە یەکێکە لە مافە سەرەتایەکانی منداڵ بۆ زۆربەی هەرە زۆری منداڵانی بنەماڵە کرێکار و زەحمەتکێشەکانی شار و گوندەکان ئاواتێکە کە هیچ کات بەدی نایەت. لە دۆخێکی وادا منداڵ بە ناچاری ڕوو لە کوچە و شەقامەکان دەکات، و تێکەڵ بە هاوتەمەن و هاوچارە نووسەکانی دەبێ، و جەستەی ناسکی لەگەڵ مەترسی نەخۆشیە جۆراوجۆرەکان بەرەو ڕوو دەبێتەوە. دوای تێپەڕاندنی ئەم قۆناغە پڕ لە دژواریە، دەگەنە تەمەنی چوون بۆ قوتابخانە. کەم نین ئەو بنەماڵە زەحمەتکێشانەی شار و گوندەکان کە ناتوانن پێداویستیەکانی چوونی منداڵەکانیان بۆ قوتابخانە دابین بکەن، و ڕێگای فێربوون و بەدەستهێنانی پیشەیەک بۆ دەستەبەرکردنی داهاتوویان فەراهەم بکەن؟ کەم نین ژمارەی ئەو منداڵانەی کە لە تەمەنی 10 بۆ 12 ساڵیدا ناچار دەبن خۆیان لە فکری دابینکردنی بژێوی ژیانی خۆیان دابن، و تەنانەت ئەرکی دابینکردنی بژێوی ژیانی بنەماڵەکەشیان دەکەوێتە ئەستۆیە؟ منداڵانی گوندەکان لەو تەمەنەدا ئەرکی بەڕێوەبردنی بەشێک لە کاروبارەکانی ناوماڵ و مەزرایان دەکەوێتە سەرشان. کارکردن لە ناوەندەکانی فەرشچنین، کارکردن لە کارگە بچووکەکان، کارکردن لە مەزراکان، دەستفرۆشی و بۆیاغچێتی و هیتر لە زومرەی دیاردە زۆرباوەکانی کۆمەڵگای سەرمایەداری ئێرانە. بەڵام منداڵان لە قوتابخانەش هەڕەشەی مەترسی تریان لەسەرە. کچانی کەمتەمەن هەر لە یەکەم ڕۆژەکانەوە دەبێت سەرپۆش بەسەردا بدەن و لە کوڕانی هاوتەمەنی خۆیان جیا بکرێنەوە. فێریەوە دەکرێن کە پەیوەندی و هەڵسوکەو لەگەڵ کوڕان کارێکی خراپە. هاوکات لەگەڵ حیجاب و بێبەشبوونی کچان و کوڕان لە یاریکردن لەگەڵ یەکتر پەروەردەی ئاینی دەست پێدەکات. کتێبەکانی خوێندن پڕن لەو جۆرە فێرکاریانە، و منداڵان ناچارن لە تەمەنێکی زۆر بچووکەوە ڕێوڕەسمە ئاینیەکان ئەنجام بدەن و بەشداری لە ڕێوڕەسمە ئاینیەکاندا بکەن. بەم شێوەیە ڕێگە نادەن منداڵان بە بێگوێدانە بیر و باوەڕە خورافاتە ئاینیەکان پەروەردە بکرێن و فێری زانست بن، و بتوانن لە داهاتوودا بیر و باوەڕ و شێوازی ژیانی خۆیان بۆ خۆیان دیاری بکەن.
مندالان لو پولانه دا که زور بیان تنگو قربالغنو لهوای کی پاکو تندروس بیا برین دادن رین. اوان دبی گوی لقصه او ما مسانه بگرن که زور جار به هوی که شی بجیوی جیان یانوا طاقتی اویانی بشیوی پیویست درس بمنالکان بلینو و بردوام چاوروانی کتای هاتنی کاتی دوامن. جگه لو همو بیا بشی و بیا مافیا لیرانی جر دا صلاتی کماری اسلامی دا حاو سرگیری کچانی کم تمن پرسی کی شرعی و یاسایی کمنین او بنا مالانی که توانایو امکانی دابین کردنی بجیوی جیانی کچا کم تمنکانیان نیو بناچار رازی دابن کچکانیان لگل کسانک حاو سرگیری بکن که زور لخویان با تمن ترنو زور بیان تنانه لتمنی تازه لاوی دا دبنا خوانی مندال ام دوخه جیگه شرمزاریه که لزور اگل ولاتانی جیهان بواتای دست دریجی کردن سر مندالان و بتاوانی که قرز دادن رید لیرانی امرو دا پرسی که یاسایی و آسایی عشقرایه که مندالان بو خویان توانایی گورینی او بارو دوخه ترسناکه نیو هیچ مرووی که شریفی جنایه وید مندالانی ام کومل گایا لدوخه که آوامی نتبر دا ببینه تو خوازیاری گورینی او دوخه نبید اوی امرو لکوملگای ایران دا دگزارید چاره نوس یکی چاره حل نگری مندالان نیا ام دوخه دا توانه تو دبه بگارد با گارینی ام حلو مرجو رزگار کدنی مندالانی ام کوملگای لآوا چاره نوس یک هیچ رگه یکی تر نیا جگه لخباتو یک گرتوی لجی او رژیم و نظام و پیوندیانی که مندالانی بیتاوانی ایمی آوا بیبزیانه لما فی سرطایی و انسان یکانی خویان بیبش کردوه.